سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بینەرانی خۆشەویستی تلفزیۆنی کۆمەڵە. ئازیزان، هیوادارم کە لە هەر کوێیەکان ساغ و سڵامەت بن. ئەمڕۆ یەکشەممە 25 ی سەرماوەز بەرامبەر بە 15 ی دەسامبر، بە یارمەتی هاوڕێیانی هاوکارم بە بەرنامەیەکی تری ڕاستەوخۆی تەلەفزیۆنی کۆمەڵەوە هاتوونەتەوە خزمەتان. باسی ئەم شەومان هەروەک پێشتر ئاگادارمان کردبوونەتەوە سەبارەتە بە هۆکارەکانی ڕووخانی دەسەڵاتی بەشار ئەسەد و کاریگەریەکانی لە ناوچەکەدا. بابزانین تەنووری شەڕ لە سووریە بۆ ئاوا لە ناکاو گەرم بوو و ڕووخانی ئەسەد و دەسەڵاتەکەی لێکەوتەوە. دەوری ئامریکا، ئیسرائیل، ڕووسیە، تورکیە، تەنانەت قەتەر، عەڕەبستان و ئۆردۆن لەو پێشهاتە نوێی سووریەدا چی بوو؟ سووریە لە پێناو ببورن ڕووسیە لە پێناو چیدا پشتی لە سووریە و تەنانەت ئێرانیش کرد؟ سووریەی داهاتوو چۆن سووریەیەک دەبێت؟ ڕۆژاوا لە بەردەم وەزعێکی زۆر هەستیار و ئاڵۆزدایە. کام سناریۆ زۆر گونجاو و چاوەڕوانکراوە بۆ ڕۆژاوا؟ مەترسیەکان و هەل و فرسەتەکان بۆ ڕۆژاوا چیە؟ چارەنووسی ئێراق و حەشدی شەعبی بە کوێ دەگات؟ بە شکان و شکستی کۆماری ئیسلامی لە غەززە، لوبنان، سووریا، وەزعیەتی کۆماری ئیسلامی چی لێ دێت و چ داهاتوویەک چاوەڕوانی دەکات؟ بۆ ئەم پرسیارانە و چەند پرسیارێکی تر ئەمشەو بەڕێز کاک ئەنوەر حسین بازگر، ڕۆژنامەوان و شرۆڤەکاری سیاسی میوانی بەرنامەکەمانە. کاک ئەنوەر، ئەم کاتەت باش. زۆر سپاس بۆ کە داوەتی ئێمەتان قبوڵ کرد بۆ ئەم بەرنامەیە. زۆر بەخێر بێن. زۆر سپاس بۆ تۆ و تەلەڤیزیۆنی کۆمەڵە. زۆر سپاس. سپاست دەکەین. پێش ئەوەی کە بچینە سەر پرسیارەکان، هەر لێرەشەوە بە بینەرانی ئازیز بڵێین ئێوەش دەتوانن بەم ژمارە تەلەفونەی کە لەسەر شاشەی تەلەڤزیۆنەکەتانەوە پێشتریش ئاگادارمان کردوون دەتوانن لەسەر ئەم باسە لەگەڵمان بن، ڕاو بۆچوونەکانتان باسکەن. ئەگەر پرسیارێکیش بوو لە ڕێگەی واتساپەوە بۆمان بنێرن و ئێمەش لەگەڵ میوانی بەڕێزمان دەیخەینە بەر باس و لێکۆڵینەوە. کاک ئەنوەر، با لێرەوە دەست پێ بکەین. تێڕوانینی بەڕێزتان بڵێن بۆ ئەوەی کە لە سووریە ڕوویدا چی بوو؟ ئەسڵەن ڕووخانی بەشار ئەسەد چ پەند و پەیامێکی تێدایە کە دوای 53 ساڵ ڕووخا؟ زۆر سپاس بۆ جەنابت کاک ئەمیر، بۆ تەلەڤیزیۆنی کۆمەڵە، بۆ بینەرانی. لە ڕاستیا ڕووداوەکانی 8ی دیسەمبەری سووریا ڕووداوێک بوون کە زۆر چاوەڕوانکراو نەبوون و لە ڕاستیا کەوتنی بەشار ئەسەد و ڕژێمی سووریا دوای 53 ساڵ لە حکومی بنەماڵەی ئەسەد ڕووداوێک بوو کە جێگای خۆشحاڵی بەشێکی زۆر لە گەلانی سووریا و گەلانی مەنتقەکە و دیموکراسیخوازان و ئازادیخوازانی دنیا بوو، بەو دەلیلە یەکێکی تر لە پایەکانی دیکتاتۆری، یەکێکی تر لە پایەکانی ناسیۆنالیزمی عەرەبی شکستی خوار و کۆتایی پێ هات و ئەو ڕژێمەی کە بە درێژایی حوکمی خۆی ئیستیبداد و تۆتالیتار و خەریکی قەتڵ و عام و نەبوونی ئازادی و کەوبووە کوشتنی هەموو نەیارەکانی خۆی. لە ڕاستیە هۆکاری ڕووخانی ڕژێمی بەشار ئەسەد لە 8ی دیسەمبەر بە نەزەری من فاکتەری ئەساسیەکەی بریتی بوو لە ڕووداوەکانی 7ی ئۆکتۆبەر و بزوتنەوەی حەماسی فەلەستینی بەو کردەوانەی ئەنجامیدا توانی فاکت و بیانووی زۆر بداتە دەست حکومەتی تەلئەبیب کە ئەوەی کە لە بە درێژایی دروست بوونی دەوڵەتی ئیسرائیل. یعنی زنجیرەی هەمان شەڕە. بەڵێ، زنجیرەی هەمان شەڕە و درێژە و ئیدامەیە بێ. ڕووداوەکانی 7ی ئۆکتۆبری حەماس وا دەرەکەوێ ئێستا هەندێک لە چاودێران پێیان وایە ئیسرائیل خۆی چاوپۆشی کردو لەوەی کە ڕووداوانە ڕوودا تا بتوانێت کۆی سیناریۆکانی ڕابردووی تەواوکە. ئیسرائیل لە دروستبوونیەوە لە 1948ەوە بەردەوام هەر 10 ساڵێک ڕووبەڕووی شەڕێک بۆتەوە لەگەڵ وڵاتانی عەرەبی، مەسەلەن لە 48، لە 52، لە 68، لە 73، لە 1982 و تاگە بە 2023. ینی بەردەوام 10 ساڵ جارێک تووشی شەڕێک لە بووە لەگەڵ جا ئەو شەڕە هاوپەیمانێتی، مەسەلەن زۆر جار نێوان سووریا و عێراق و فەلەستین و میسر و ئوردن بۆ بەرامبەر بە ئیسرائیل، ساڵێکی تر مەسەلەن سووریا و عێراق بۆ، ساڵێکی تر سووریا و لوبناان بۆ، ساڵێکی تر. هەر 10 ساڵ جارێ ئیسرائیل گەیشتە ئەو قەناعەتەی. ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر باشترین دەرفەتە بۆی کە ئەم شەڕە 10 ساڵ جارێک لە خۆ لە کۆڵ خۆی بکاتەوە و مەترسیەکانی ئەمنی لە سنوورەکانی بە یەکجاری کۆتایی پێبێنێ. لە حوتی ئۆکتۆبەرە حەماسی بە تەواوی تەفروتونا کردوە، غەزەشی کۆنتڕۆڵ کردووە، داری بەسەر بەردێوە نەماوە و هەندێک جار قسەش لەوەش ئەکەن کە کەرتی غەزە بە تەواوی وێران بووە، ڕەنگە لە داهاتووە ئەگەر ئیمکانی هەبێ بۆ ئیسرائیل بیخاتە سەر ئیسرائیل، وەکو چۆن بەرزایەکانی جنوبی لوبنانی خستووە، وەکو چۆن چەند بەشێکی تری لە قودس و سیناوانە لە ڕابردوو خستووە، بیخاتە سەرەوە بۆی هیچ سنوورێکی لەگەڵ فەلەستین نەمێنێ، سنووری ڕێک ڕەبت دەبێ بە میسرەوە. ئەم ڕووداوانە وای لێکرد، ئەم سەرکەوتنانە وای لە بنیامین ناتانیاهۆ و تەلئەبیب کرد کە بیر لەوە بکاتەوە مادام هەڕەشەکانی لە فەلەستین کۆتایی پێناوە، وا باشە دەست بەرێ بۆ دوژمنە سەرەکیەکەشی کە حیزبوڵڵا و حیزبوڵڵایە لە جنوبی لوبناان. بۆیە کاتێک کە هەستی کرد ئەمریکا بە جددی لەسەر خەتە بۆ پشتیوانیکردنی، یەکێتی ئەوروپا بە جددی لەسەر خەتن بۆ پشتیوانیکردنی، وڵاتانی عەرەبیش نەک نەیار نین، هەر دێجار بۆڵە بۆڵێکی شەرمنانەیانە کرد بە خاتری کەیسی فەلەستین، هەستی کرد ئەوانیش بێدەنگن و ناسیۆنالیزمی عەرەبی لە منتقەکەیە مەسەلەن عەلی عەبدوڵڵا ساڵح و موعەمەر قەزافی و حوسنی موبارەک و سەدام حسێن وانە هەمووی تەواو بوون، تێکشکابوون لە ڕووداوەکانی بەهاری عەرەبی و جەنگی کەنداو. پێ هەستی کرد کە ئەمە دەرفەتێکی لەبارە، ئەتوانێ بزوتنەوەی حزبوڵڵا لە جنوبی لوبناان کە مەترسی ڕاستەوخۆی هەیە لەسەر سنوورەکانی و سنووریان بەیەکەوەی کۆتایی پێبێنێ. ئەمەشی کرد و بە کوشتنی حەسەن نەسروڵڵا و بە کوشتنی 80 لە بەرپرسە گەورەکانی حیزبوڵڵا و لێدانی جبەخانە گەورەکانی کە خاوەنی 150 تا 200 هەزار موشەکی گەورە و وەسەت و بچووک بوو لە کۆتایی بەم مەترسیەش هێنا. بۆیە لە حاڵەتی سێم بیری لەوە کردەوە جنوبی لوبناان و حزبوڵڵا کە مەترسی ڕاستەوخۆیان لەسەر سنوورەکانیان هەبوو و نەیاری ڕاستەوخۆ بوون لە 82 بەرامبەری، ئێستا ئەبێ بیر لەوە بکاتەوە ئەو شوێنە کوێیە کە سەنتەری گەیشتنی هێرش و مەترسیەکانە بۆ حزبوڵڵا، دیمەشقە، سووریایە. بۆیە لە هەلومەرجێکی ئاوایە، جگە لەوەی کە لە دوای ڕووداوەکانی بەهاری عەرەبی و لە 2011 تێکچوونی ڕەوشی سووریا و کەوتنی وڵاتانی باکووری ئەفریقا، بەردەوام سووریا مەترسی بۆ لەسەر ئیسرائیل و شوێنی داڵدەدانی گروپە تیرۆریستیەکان و مەترسیەکان و ئەوانەی کە هەڕەشە بوون لەسەر ئەمنیەتی ئیسرائیل و دەستوەردانی تورکیا و رووسیا و ئەمریکا و وەکو تۆ وتت قەتەر و وڵاتانی کەنداو بوو. بۆیە هات بیری لەوە کردەوە مەترسیەکی گەورە کە لە دروستبوونی مێژووی ئیسرائیلەوە بە تایبەتی لە دوای هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێرانە ئەو مەنتقەیە وەکو هیلالی شیعی کە لە تارانەوە هات بە عێراق و بە ناوچە سوننیشینەکانی عێراقا تێپەڕی ئەگەشتە سەر سنووری سووریا لە مەسەلەن لە ئەبولکەمالەوە لە ڕەبیعەوە و لە تەدمورەوە لە پێشتر لە تەنەفەوە لە هەموو ئەو مەنتقانەوە خۆی کرد بە سووریا و ئیمدیدات ئەو ئیمدیدات و پشتیوانیانە گەشتە حیزبوڵڵا. بۆیە بیری کردەوە لەوە کۆتایی بەمە بێنێ. بۆیە هات بە سیناریۆیەک کە پێشتر بەرنامەی بۆ داڕێژرا بوو، لەگەڵ ڕووسەکان قسەی کردبوو، ئەمریکیەکان نەک هەر چرای سەوزیان بۆڵ کرد بوو، پشتیوانی سەرەکی بوون و لەگەڵ کوردەکان و هەسەدە دانیشتنیان هەبوو، ڕێکەوتنیان کردبوو، بەڵام پێویستیان بە کارەکتەرێکی سەرەکی بوو. ئەم کارەکتەرە سەرەکیە هەندێک لە سەرچاوەکان باس لەوە کەن کە پێشتر هەسەدە بووە، بەڵام لەبەرەوەی کە هەسەدە زۆر حەساسە، نیگەرانی زۆری لێکەوێتەوە لەلایەن وڵاتانی عەرەبی و تورکیاوە، بیریان لەوە کردۆتەوە کارەکتەرە سەرەکیەکە بکەن بە تورکیا، چونکە تورکیا سەرەتا پێم وایە لەناو ئەم دیزاینەیە نەبوو. بۆیە لە بیرتان بێ ئەردۆگان سەردانی سووریای کرد و داوای کرد کە ڕێکەوتن بکەن بە مەرجێک کە ناوچە کوردنشینەکان بخاتەوە ژێر دەستی خۆی بەشار ئەسەد بەمە ڕازی نەبوو و شار ئەسەد داوای کرد کە تورکیاش ناوچە داگیرکراوەکانی سووریا پاشەکشە بکە، ئەمەشی قبول نەبوو. بۆیە کە ئەمە سەری نەگرت لەلایەن ئەردۆگان و ئاک پارتی هاتن بیریان لەوە کردەوە بانگەشەی دانوستانیان لەگەڵ پێکاکە و عەبدوڵا ئۆجالان خستە ڕۆژەڤەوە. ئەوەش تاکتیک بوو، خۆیان لەناو ئەو دیزاینە نەبوون. کاتێک کە خۆیان خرانە نا دیزاینەکەوە، کارەکتەرێک کە بەدەست تورکیاوە هەڵەسوڕێ هەتەشە بوو، هەیئەی تەحریری شام بوو کە پێشتر بەردەوام دەعمی کراوە لەگەڵ سوپای سووریای ئازاد یا سوپای نیشتیمانی ئازاد و ئەحراری شام و مەسەلەن ئەو هێزانەی کە بۆ تورکمانی دروستکردن، هەموو ئەمانە کارەکتەرەکەیان دایە دەستەوە. بەڵام کارەکتەری ئەسلی ئەندازیار و دیزاینەری سەرەکی ئەم کارە ڕژێمی. بۆ ڕوخانی ڕژێمی بەشار ئەسەد حکوومەتی ئیسرائیلە و تەل ئەبیبە کارەکتەرە سەرەکیەکە، دیزاینەرە سەرەکیەکە ئەو کردوێتی. بەڵام بێگومان مۆسکۆشی ڕازی کردبوو و واشنگتۆنیشی ڕازی کردبوو و وڵاتانی کەنداوی عەربیشی ڕازی کردبوو، چونکە بەو دەلیلە ئەڵێم کە پاشتر ئەوان ڕۆڵیان هەبوو لە وڵاتانی کەنداو، ڕۆڵیان هەبوو لەوەی کە وا بکەن کە بەشار ئەسەد زوو بکەوێ. بۆیە بە نظری من ئەم ڕووداوانە حەماس بیانوویەکی باشی دایە دەست. ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر سەرەتای کەوتنی بەشار ئەسەد و کۆتایی هاتن بوو بەو هیلالی شیعی کە لە تارانەوە گەشتە جنوبی لوبناان و مەترسی بەشێکی زۆر لە مەترسیەکانی سەر ئیسرائیل و بەرژەوەندیەکانی ئەمریکاش لە منتقەکە کە بەردەوام لە خەتەریات و بەردەوام لە بەردەوامشە کۆتایی پێنا. بۆیە قسەکەەوەیە بۆ جەناب لە سەرەتای بەرنامەکەشتا وتت ئەوە قۆناغی یەکەم بوو، بەڵام قۆناغەکانی دواتر پێویستی بەوەیە کە پارێزگاری لە ئەمنیەت و بەرژەوەندیەکانی ئیسرائیل و ئەمریکا و ینی کاک ئەنوەر هەمووی ئەمانەی کە باست کرد و ئەم شتانەی کە ئەمڕۆ ئێمە دەیبینین ڕوویداوە هەمووی بە خاتری ئەمنیەت و ئاسایشی خودی مەرزەکان و سنوورەکانی ئیسرائیل بووە؟ نەخێر، بە تەنها ئەوە نییە، بەشێکی پەیوەندی بە پاراستنی مەرزەکانی ئیسرائیلەوەیە، بە سنووری ئەمنیەتی ئیسرائیلەوە کە بۆ ئەمریکا و بۆ ئەوروپا زۆر گرنگە، ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان. و بۆ وڵاتانی عەرەبیش ئەم گرنگیەی هەیە کەوتنی بەشار ئەسەد. بۆچی؟ لەبەرەوەی وڵاتانی کەنداوی فارس یا وڵاتانی کەنداوی عەرەبی، وڵاتانی سنی نشین، پێیان وایە کە هەژمونی ئێران لەگەڵ هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێران لە 1979 و دواتریش لە ناونانی هیلالی شیعی 2004، مەلیک عەبدوڵای دووهەم لە ڕۆژنامەی واشنتۆن پۆست ئەو کاتە مەقالێکی نووسی بە ناوی هیلالی شیعی و مەترسیەکانی ئێرانی لە هەژمونی ئێران لە مەنتەقەکەیا باس کرد. لەو کاتەوە و بە تایبەتی لە ڕووداوەکانی 2011ەوە وڵاتانی عەرەبی سنی شکستیان خوارد لە تەحولێک، ئاڵوگۆڕێک کە بیانەوێ بەسەر ڕژێمی سووریای بێنن بە پشتیوانی ئێران و پشتیوانی مۆسکۆ، بە ڕژێمی بەشار ئەسەد نەکەوت کە یەکێک بوو لە کاندیدەکان بۆ کەوتن لە بەهاری عەرەبی. بە وڵاتانی عەرەبی هەست بە مەترسی و هەژموونی گەورەی ئێرانیان نەکرد لەوێ، بۆیە ئەوانیش بۆیان گرنگ بوو کە ڕژێمی بەشار ئەسەد کۆتایی پێ بێ و بڕوخێ، بۆی کە ئەو هەژموونەی ئێران کەم بێتەوە و ئەو هەژموونەی تەنانەت بۆ معلوماتی جەنابت ململانێکانی نێوان گروپی هەشتی ئازار و شانزەی ئازار لە نێوان حزب الله و هاوپەیمانەکانی و لەلایەن گروپەکانی سعد حەریری کوڕی ڕەفیق حەریری لەلایەک بە نەتیجە بە سەرکەوتنی گروپی حزب الله کۆتایی هات و سعد حەریری پاشەکشەی کرد، تەنانەت لوبنانیشی بەجێهێشت، کە ئەوانە ئەو گروپە، گروپی سعد حەریری، لەلایەن وڵاتانی کەنداوە پشتیوانی ئەکران، بە تایبەتی سعودیە، بەڵام سەرکەوتوو نەبوون لە ململانێکانیان لەگەڵ تاران، دۆڕاندیان. بۆیە وڵاتانی عەرەبی لەم بارەوە هەم دەخالەتیان هەبووە و هەم سوودمەند بوون و هەم دەستپێشکەر بوون بۆی کە بەشێک لە مەترسیەکانی ئێران لە مەنتقەکە کەم بۆتەوە و لەمە دوا ئەتوانن وەکو ڕابردوو ئیدارەی لوبناان دەن و وڵاتانی سنی پشتیوانی لە هاتنە سەرکاری حکوومەتێکی وەکو سعد حەریری بکەنەوە و لوبناان ئارام کەنەوە. ئەوە بە نظری من بۆ ئەمریکاش منتقەیەکی گرنگە، یعنی جگە لە بڕینی دەستی هیلالی شیعی و جگە لە دژایەتی داعش و گروپە تیرۆرستیەکان و مەسەلەی نەوت لەو منتقەیەوە. و معلوماتی جەنابت، سووریا ڕاستە نەوتێکی کەمی هەبوو، هەندێک لە ئامارەکان ئەڵێن ڕۆژانە 400 تا 600 هەزار بەرمیل نەوتی بەرەمێناوە، بەڵام سووریا یەکێکە لە هەرە وڵاتە دەوڵەمەندەکان بە غاز، کە ئێستا بەشێکی زۆری لە حەسەکە و دێرەزوور و منتقەی حەلەب و ئەوانە هەیە و سامان و سەروەت و یەدەکێکی گەورەی غازی تایە، کە ئێستا خۆتان نەزانن ململانێی وزەی جیهانی لەسەر گازە تا نەوت. بۆیە ئەوەش یەکێکە لەو فاکتەرانی کە ئەمریکاش لەو منتقەیە پێویستی بەوەیە، جگە لە پاراستنی هەرە دۆستە نزیکەکەی ئیسرائیل، لە هەمان کاتا ئەو بەرژەوەندی ئابووریانەش. و بۆ معلوماتی جەنابت، لە ململانێی نێوان مۆسکۆ و واشنگتۆن لە سووریا، مۆسکۆ شکستی هێنا، پاشەکشەی کرد و ملیدا بۆ ئەو داوایانە. بێگومان ئێستا من دەمەوێت چون باس لە دیارە ئەو وڵاتانی کە ناومان برد، ئەمریکا، ئیسرائیل، تورکیا، قەتەر، ئۆردۆن، عەرەبستانیش، هەمووانە دەور و نەخشیان بووە لەم دۆخەی ئێستای سووریەدا. بەڵام یەکێک لە هۆکارە سەرەکییەکانی ڕووخانی خودی بەشار ئەسەد و دەسەڵاتەکەی پشتتێکردنی خودی مسکۆ بوو، یانی ڕووسیە بوو. مسکۆ لە پێناو چیدا ئاوا پشتی لە سووریە کرد، لە بەشار ئەسەد کرد؟ لە ڕاستیا ڕووسیا ئەیزانی کە ئەم ڕژێمە ئیتر کۆتایی پیاتوە. و یەکەم بەرژەوەندیەکانی لەوێ تا ئێستا پارێزراوە. رووسیا لە دوای ڕووداوەکانی بەهاری عەربی ناوچە و هەژمون و نفوزی خۆی لە سووریا زیاتر کرد و جگە لە دوو مەتاری سەربازی کە لە یەکێکیان لە حمەیمە و یەکێکی تریشیان لە بانیاسە، لە هەمان کاتا کەشتیگەلێکیشی لەسەر ئاوەکانی دەریای سپی ناوەڕاست هەیە لە تەرتوس و بانیاز و لاسقیە، ئەو سنوورانەی بەدەستەوەیە، ئەو سنوورە ئاویانە تا ئێستا لە شوێنەکانی خۆی ماوە. ئەمە یەک. دووهەم پێم وایە وەکو کاک جنابی کاک سەی برامیش باسیەکە، مۆسکۆ ئەویست دیارەک پێشکەش ترامپکە لەگەڵ هاتنە سەرکاری باشترین دیاری پێشکەشی کرد ئەوە بوو کە لەو ڕووداوانە، لەو ئەجێندایی کە بەدەستیانەوە لەگەڵ ئیسرائیل، پشتیوانی لە مانەوەی ئەسەد نەکە و ئەمە خاڵێکی بوو، خاڵێکی کە پشتیوانی لە ئەسەد ناکە، یعنی تەیری ئەوەی کرد کە هیلالی شیعیش لەو منطقەیە کۆتایی پێ بێنێ و حاصل دژی هەژمونی حیزبوڵڵاش بووە لەو منطقەیە. ئەو خاڵی دووەم. خاڵی سێهەم و لەم دوو خاڵە گرنگترەوەیەکە، پێچێ واشنگتۆن و مۆسکۆ ڕێکەوتنێکیان کردبێ لە دوای هاتنە سەرکاری ترامپ لە 20 ژانوەی ساڵی داهاتوو کە خۆشی وعدی داوە کە کێشەی ئۆکرانیا کۆتایی پێبێنێ. مۆسکۆ ئێستا نزیکەی 160 تا 172 هزار کیلومتر چوارگۆشەی لە خاکی ئۆکرانیا داگیر کردووە و ئەمە یەکسانە بە 27% خاکی دەوڵەمەندی ئۆکرانیا، یعنی لە سەدا مۆسکۆ رووسیا 27% خاکی ئۆکرانیا داگیر کردووە لەو پێنج هەرێمە سەرەکیەی جگە لە دوورگەی قڕم و خێرسۆن و چەند منتقەی تر و ئەوانە هەمووشی خستۆتە سەر خۆی بە ڕسمی، یعنی هەمووی مثلا ناسنامە و جنسی رووسی پێداون. ئێ باشە، 27% خاکی ئۆکرانیا بەرێ لە بەرامبەرەوەی دەست لە پشتیوانی بەشار ئەسەد هەڵگرێ، ئەمە بەڕاستی کارتێکی یاریەکی عاقلانەیە. 172 هزار کیلومتری خاکی ئۆکرانیا، خاکی ئۆکرانیا کە زۆر دەوڵەمەندە، مثلا خاکی ئۆکرانیا بەوە بەناوبانگە کە سەبەتەی خۆراکی یەکێتی ئەوروپا بوو، یەکەم وڵاتی، یعنی نەک یەکەم وڵات، 42% گەرمی دنیا بەرەمێنێ، تقریبا 38% گەرمەشامی دنیا بەرەمێنێ، 20% بۆ 24 جۆی دنیا بەرەمێنێ. خاکی ڕەشی ئۆکرانیا ئەوەندە دەوڵەمەندە کە ئەتوانێ مثلا اقتصادی رووسیا زۆر دەوڵەمەندکە. ئێ باشە، وەختێک ئەمانە بەدەستێنێ لە بەرامبەر پاشەکشە لە بەشار ئەسەد و ڕوخانی، بێگومان ئەوەی ئۆکرانیا هەڵەبژێرێ وەگو بێگومان ڕەنگە پەیوەندی تریش هەبێ لەو بینە، ینی لە شوێنی تریش باسم کردووە ئەو کودەتایانەی لە ماوەی ساڵی ڕابردوو لە کیشوەری ڕەشدویان داوە لە هەندێک لە وڵاتانی ئەفریقا کە جێگە و پێگەی ئەمریکا و فەڕەنسا بوون، هەمووی رووسیا پڕی کردوتەوە. ڕەنگە لەمەش مەسەلەن سازش بکەن، دانوسان کەن کە بەیەکجاری کە دەوڵەمەندن بە یۆرانیۆم، بە ئەڵماس، بە کانزا گرنگەکان، ئەم وڵاتانێکی کیشوەری ڕەش لەمەش ڕەنگە سازش بکەن. ئەمانە هەمووی دەستکەوتە بۆ رووسیا لە بەرامبەرەوەی کە موقعەتی خۆشی تا ئێستا پارێزراوە، کوتم لەسەر سنوورەکانی دەریا ناوەڕاست، لە هەمان کاتشا هەموو دەستکەوتانەی چنیەوە بۆ خۆشتانە لە سیاسەتە ئەم کارتانە ئەگۆدرێنەوە. ڕاستە ئەمریکا و رووسیا نەیاری سەرسەختن، بەڵام بەپێی ئەو هەلومەرج و بەرژەوەندیانەش ئەم کارتانە ئەگۆڕنەوە و لەم بینە ئەوەی کە بوو بە قوربانی ڕژێمەکەی بەشار ئەسەد. بەڵێ کاک ئەنوەر، با بێینە سەر خودی تورکیا. دیارە خۆ خۆشتانە ماشتان پێدا کارکتەری سەرەکی خودی ئیسرائیل بووە، بەڵام تورکیش دیارە ئەوی شەر بۆ خۆی دەورێکی سەرەکی بووە لەم دۆخە نوێی کە ئێستا لە سووریەدا لە ئارادایە. قازانج و زەرەری ئەم دۆخە تازەی ئێستا لە سووریە بۆ تورکیە چییە؟ لە ڕاستیە تێڕوانینی جیاواز زۆرە کاک ئەمیر سەبارەت بە ئایا تورکیا زەرەرمەندە یا قازانجەکە لە پرۆسەی دەخالەت و ڕوخانی ڕژێمی بەشار ئەسەد. پەیوەندیەکانی تورکیا و سووریا بە درێژایی مێژوو پەیوەندیەکی زۆر خراپ بووە و هەمیشە تورکیا وەکو نەیار و دوژمنی سەرسەختی خۆی سەیری دیمەشق و ڕژێمی سووریای کردووە. یعنی پێش سەربەخۆیی سووریا لە دەست فەڕەنسیەکان ساڵی 1939 ئەو کاتە. تورکیا بەشێک لە خاکی سووریای داگیر کرد، ویلایەتی ئەسکەندەرونەی داگیر کرد و ناوەکەشی گۆڕی بە هاتای، کە ئەوە دانیشتوانەکەی نزیکەی ملیۆنێک و 400 ملیۆنێک و 500 هەزار کەسن و خستیە سەر خۆی. لێرەوە کێشەکانیان بەردەوام بوو تا دوای ڕوخانی، تا دوای سەربەخۆبوونی سووریا دیمەشق لە 1945 بەردەوام ئەم کێشیان هەبوو. ئەم کێشەی لیوای ئەسکەندەرونەیە هاتای بەردەوام مابوو تا ئێستا شەرماوە کە سووریا بە خاک خۆی زانێ، تورکیاش بە حەق خۆی زانی. و بە دوای ئەوە تورکەکان هەمیشە پێیان وابوو کە کەمینەیە کە 1% دانیشتوانی سووریا پێکاتون لە تورکمان لە منتیقەکانی حەڵەب و قونەیتەرە و دێرەزوور و تەنانەت لە دیمەشق و لە تەڕەفعەت و ئەوانە هەبوون، هەمیشە داکۆکی لێکردن کە گوایە ڕژێمی بەشار ئەسەد دەیان چەوسێنێتەوە. خاڵی دووەم. لەوە گرنگتر لەگەڵ دەورانی دەسەڵاتی حافز ئەسەد کە مەسلەی کەیسی ئاوی نێوان ڕووباری دیجلە و فڕات هەبوو و دروستکردنی بەنداوی ئاتاتورک و دروستکردنی بەنداوی گەورە گەورە لەسەر ڕووباری دیجلە و فڕات وای کرد کە ئاوی سووریا بگرێتەوە. ئەمە کێشەکەی قوڵتر کردەوە. لە بەرامبەرەوە ڕژێمی بەشار، ڕژێمی سووریا بیری لەوە کردەوە کارتێکی گەورە بەدەست بێنێ. ئەو کارتە گەورە کورد بوو. لە ساڵی 1976 کە پارتی کرێکارانی کوردستان دروست دەبێ، وردە وردە عەبدوڵا ئۆجالان و هێزەکانی ئەسنە منتیقەی دیمەشق و بیقاع و جنوبی لوبنان و ئەلەو منتیقانە کەم دروست دەکەن، ڕاهێنانەکەن تا ساڵی 1984 کە خەباتی چەکداری ڕاگەێنێ. دەوڵەتی سووریا پشتیوانی گەورەی بێسنووری پارتی کرێکارانی کوردستانەکەەوە گەورەترین فشارە خاتە سەر تورکیا. فشارەکانی پێکەکە لەسەر تورکیا بە پشتیوانی ڕژێمی بەشار ئەسەد و حافز ئەسەد بەردەوام بووە، کاریگەری زۆری خستە سەر دەوڵەتی تورکیا. یەکێ لە مامۆساکانی زانکۆ لە لوبناان بە ناوی محەممەد نورەدین ئەڵێ ساڵانە شەڕی تورکیا، شەڕی پێکەکە 8 ملیار دلار لەسەر تورکیا کەوتووە. ئەمە هەمووی وای کردبوو کە پەیوەندیەکانیان زۆر خراپ بێ. بۆیە تا ساڵی 1998 تورکیا هێزەکانی بردە سەر سنوور وتی یا عەبدوڵا ئۆجالانمان تەسلیمەکەن و دەریەکەن یا هێرشەکەین. ئەو بۆ عەبدوڵا ئۆجالان دەرکرا و لە مانگی شوباتی 1992 لە پیلانێکی نێودەوڵەتیە عەبدوڵا ئۆجالان دەستگیر کرا. بەوە پەیوەندیەکانیان ئاسایی بووەوە، بەڵام تورکیا ئەو هەڕەشە و مەترسیانەی ئەو چەند ساڵەی لەبیر نەچوو بوو. بۆیە بە دوای ڕووداوەکانی بەهاری عەرەبی خۆی بەشێکی داگیر کرد، هێزە مرتەزەقەکانی بەشێکیان داگیر کرد و بەردەوام فشاری دروستە کرد و نەوتی ئەو منتیقەی دزی و هەموو تەنانەت بەشێکی زۆری سەروەت و سامانی زەیتون کە بە ناوبانگە عەفرین و ڕۆژاوا هەموو دارەکانی هەڵکەن بردی. بۆیە لە دەرفەتێک گەڕا کە کۆتایی بەم ڕژێمە بێنێ. بۆیە هەموو ئەو فاکتەرانە، هەموو ئەو فاکتەرە تاریخیانە، ئەو هەموو فشارانەی کە سووریا دروستی کردبوو لەسەر تورکیا، تورکیا لە هەلومەرجێکی لە دەرفەتێک گەڕا، بۆیە ئەمەی کرد. ئێستا لەم پرۆسەیە تورکیا کارەکتەری سەرەکی بوو و لەنا ئەو دیزاینەیە کە ئیسرائیل کێشابووی جێگای بۆ و سەرکەوتوو بوو و ئیمتیازی زۆری وەرگر و هەتەشە کە دەستەمۆی خۆی بوو و پشتیوانیە کرد و پشتیوانی حکومەتەکەی حەڵەبیە کرد لە چەند ساڵی ڕابردوو، بۆیە لەمەیا سەرکەوتوو بوو. و تورکیا لەم بارەشەوە تاریخێکی مەترسیداری هەیە، مثلا لە داگیرکردنی قوبرس، لە کێشەی لوبناان، لیبیا، لە زۆر منتیقەی تر بەردەوام دەخالەت دەکا بە قازانجی خۆی. ئێستا باس لەوەیە کە بە دوای ئەم ڕووداوانە ئەلیسکەندەر دۆگینی نووسەر و ڕاوێژکاری پۆتین لە رووسیا پێی وایە کە سووریا زۆنگاوێکە کە تورکیای کەوتۆتە ناو، بە دەلیلی ئەوەی کە ڕاکێشراوە بۆ ناو ڕووداوگەلێک کە ڕەنگە لێی دەرنەچێ بە ئاسانی. چونکە بۆچی؟ یەکەم، تورکیا بۆ خۆی لە ناو نەخشەیە و ئاڵوگۆڕانەیە کە لە دنیاە هەیە، بە تایبەتی ئەوە ئەو سیناریۆی داود و نەخشەی داود و نازانم چی، ئەوە کە ئیسرائیل بەنیازە و پێی وایە تورکیا مەترسیە. دووهەم ئەوەیە کە تورکیا ڕاستە ئەمانە دۆستنی ئەم گروپانە، بەڵام ئەم گروپانە ڕەنگە لە نێوان بەرژەوەندیەکانیان لەگەڵ وڵاتانی عەرەبی یا لەگەڵ ئیسرائیل بیگۆڕنەوە، تورکیا بگۆڕنەوە. دووەم ئەوەیە کە پێیان وایە تورکیا زۆر دژی کوردە و لە کاتێکا کە ئەمریکا و بە تایبەتی ئیسرائیل لە ئێستای ڕۆژاوایە پشتیوانی لە کوردەکانەکەن، بەریەکەوتنی زۆریان نەبێ، بۆیە ڕەنگە تووشی مەترسی بێ. بەهەرحاڵ. تورکیا بە نظری من هەست بە مەترسی بە بۆچوونی خۆم هەست بە مەترسی جددیەکە. بەڵێ. مەسەلەن ئەو هەموو لێدوانەی ڕۆژانەی ئاردۆگان و هاکان فیدان و ئیبراهیم کاڵینی سەرۆکی دەستگای میت ڕۆژانە بە مناسبە و بێ مناسبە ئەواڵێنەوەکە ئەوە تیرۆرستن، ئەوە سەر بە پەکەکەن، ئەوە نابێ دەسەڵاتیان هەبێ، نابێ حکوومەتی داهاتوو لەگەڵیان دانیشێ، نابێ ئەمریکا پشتیوانیان بکە، بەردەوام و ئەمە لە ناو ئەبین و خۆت ئەو هەموو هەڕەشانە بە نظری من دەرەنجامی ئەوەیە کە تورکیا هەست بە شتێکەکە، هەست بە نیگەرانیەکەکە، بە مەترسیەکەکە کە ئەم هەرێمەکانی خۆسەری ئەبنە دیفاکتۆ و دوور نییە مەسەلەن ئیمتیازی گەورەیان پێ بدرێت، دوور نییە لە داهاتووی سووریایە مەسەر ناوچەیەکی فیدراڵی تەواویان بۆ جیا بکەنەوە. وەک وتم بەشێکی زۆری غازی ئەو منتقانە کەوتە ناوچە کوردنشینەکان بە تایبەتی لە حەسەکە. بۆیە تورکیا زۆر نیگەرانە لەوەی کە هەر لە ڕاستای قسەکانی بەڕێزیشتان دیارە بەرەی شیعە کەمێک کز و لاوازی شانی بڵین وەکو میلیشیا لاوازتریش بووە. ئەو جۆرەی کە بۆ خۆشتان باسی دەکەن هێزەکانی سووریای دموکراتیک ئەمان زۆر ئەزمونێکی باشیشیان تەجروبە کردووە و زۆر ناساندراویشن. ئایا ئیمکانی بە هەرێم بوونی ناوچەکە هەیە؟ یعنی وەکو هەرێمی سوننا، وەکو هەرێمی عەلەوی، وەکو هەرێمی ڕۆژاوا؟ لە ڕاستیا ئەو سیناریۆانەی کە جەنابت باسیەکەی مەترەحە کە سووریا ببێ بە چەند منتقەیەک و هەندێکی ژەڵێن ئیسرائیل و ئەمریکا و ئەوروپیەکان خەریکی ئەوەن لەمە دووە مۆدێلێکی حکومڕانی، مۆدێلێکی سیستەمی سیاسی بەرەمهێنن، دەوڵەتی بچکۆلە بچکۆلە دروستکەن هاوشێوەی وڵاتانی کەنداو، بۆی کە هێز و ئیمکاناتێکی گەورەی نەبێ و مەترسی نەبن لەسەر دراوسێکانیان. بۆیە بیر لەوەکەنەوە هەرێمێک بۆ سوننیەکان پێک بێنن، بە تایبەتی لەو مەنتقانەی لازقیە و بانیاس و ئەوانە بۆ عەلەویەکان عەفو، و مەنتقەیەکیش بۆ سوننیەکان لە دیمەشق و حەڵەب و ئەوانە پێک بێنن و مەنتقەیەک بۆ کوردەکان پێک بێنن و لەو بینانەیە کەمینەی دروز و کەمینەی تورکمەن و ئەوانە ئەمێنەوە. باز لەوە کرێ کە ئەو تەوزیعاتە بکرێت و پێشم وایە ئیسرائیل تەیدی ئەماکە پێی باشە ئەوە بکرێ. ئەمە هەم بە قازانجی پاراستنی ئەمنیەتی ئیسرائیلە سنوورەکانیەتی و هەم ئەوەی کە جەنابیشت باس کرد بۆ بەرتەسکردنەوەی سنووری هەژمونی شیعەکانە و هیلالی شیعیە و ئێرانە لەو منتقانە کۆتایی پێبێنن. تورکیا لەم بارەیەوە نیگەرانی هەیە، بەڵام تورکیا واستەکەم زۆرترە گەڕێ بە دوای بەدیلە. ئەو بەدیلەش پێم وایە ئەیەوێ خەریکی ئەوەیە، یا با بڵێم لەو ئەگەرانەی کە باسمان کرد ئەگەر ڕووبدا خەریکی ئەوەیە ناوچەیەکی تورکمەن حکمی زاتێک بۆ تورکمانەکان لەو منتقەیە بپچڕێ و پێشی وام هێزانەی کە تا ئێستا پشتیوانی کردوون ئەتوانێت بەکاریان بێنێ لە داهاتوو بە قازانجی خۆی سوودیان لێوەگرێ. تورکیا یەک شتی بۆ مەترسیە، بۆی خاڵێکی گرنگ ئەویش ئەوەیە کە کورد نەبێ بە هیچ لە ڕۆژاوای کوردستان. بۆیە بە نظری من هەموو هەوڵێکەدا کە ئەمە نەکا، بەڵام بۆ ئیسرائیل بە پێچەوانەوە ئەوە گرنگە کە کورد لەو منتقەیە گرنگە کە دۆستی بێ، کە پشتیوانی لێ بکە، کە هێز و نفوزی هەبێ. بۆ معلوماتی جەنابت هەندێک لە سەرچاوەکانی زانیاری باس لەوەکە پێش ڕووداوەکانی هەشتی دێسەمبەر، پێش ڕوخانی ڕژێمی بەشار ئەسەد و ڕۆشتنی بۆ مۆسکۆ، موسادی ئیسرائیلی لەگەڵ هەسەدە کۆبوونەوە و وا بڕیار بۆ یەکێ لە کارەکتەرە سەرەکیەکانی ڕووداوەکە بێ، بەڵام هەسەدە دواجار خۆی بە دوور گرت. بەڵام باز لەوە کرێ کە ئیسرائیلەکان بە هەسەدەیان وتووە ئێوە زۆر دەخالەت مەکەن بە خاتی تێک نەچوونی بارودۆخەکە لە ئێمە و سیناریۆکانی ئێمە و زۆرتر هەراسانکردنی تورکیاش، بەڵام ئێوە توانن دەست بەسەر فڕۆکەخانەی دیمەشق و ئەمبارەکانی چەک لە دێرەزوور بگرن و بێگومان هەرواشیان کرد. هەموو چەک و چۆڵە قورسانەی کە لە پایگاکانی دێرەزوور و دیمەشق هەبوون هەمی کەوتنە دەست هەسەدە و دوایی ئەوەی کەمایەوە فڕۆکە ئیسرائیلیەکان لە بۆردومانی ئەو منتقانە بۆ فڕۆکە جەنگەکانوانە لە ناویان برد و ئێستاش بە نظری من پەیوەندی بەردەوامیان هەیە. ئەوەندەی من بزانم. بیستومە کە ئیسرائیلەکان تەنانەت لە ئێستایا دانوستانی بەردەوامیان هەیە لەگەڵ کوردەکان و هەسەدە و زۆریش فشار لە ئەمریکا ئەکەن کە ئەبێ پشتیوانی زیاتر و زۆرتری کوردەکان بکەن لە ڕۆژاوای کوردستان و ئەو مەترسیانەی تورکیاشیان لەسەر کەم بکەنەوە. کاک ئەنوەر ئەگەر بکرێت پرسیارەکان کەمێک وڵامەکەی کورتتر بێ زۆر سپاست دەکەم چون چەند پرسیارێکشمان بۆ هاتووە بۆی کە فریای ئەم پرسیارەکان بکەوین. دووسێ پرسیار هاتووە تقریبا هەموو وەکو یەک وا من دایانخێنمەوە ئەگەر کرا وڵام بمانە بدەیەوە. بەڕێزێکمان نووسێتی تورکیا زۆر بە ئاشکرا باس لە ناوبردنی سیستمی خۆبەڕێوەبەری ڕۆژاوا دەکات، هەرو جۆرەی کە میوانی بەڕێزیشتان باسی لێ کردووە و هێرشەکانی بەرفراوان کردوێتەوە. مەترسیەکان بۆ سەر کورد چییە و داهاتووی کورد چۆن دەبێت؟ بەڕێزێکیش نووسێتی میوانەکەتان ڕای بۆ ناتەبایی ڕیزە سیاسیەکانی ناو ماڵی کورد سەبارەت بەم حاڵ و وەزعە چۆنە؟ بۆچی سیاسیەکانی ناو ماڵی کورد ناتوانن ئەم ناتەباییە لە ناو خۆیاندا چارەسەر بکەن؟ یەک دانە پرسیاری کەش ئەمەش هەر لە ڕابتە بەمەدایە، نووسێتی میوانی بەڕێزتان بڵێ بۆچی ئێمە شاهیدی پشتیوانی گەورەی بەرچاوی خەڵکی باشووری کوردستانین کە ئێستا زۆر زۆر پێویستە کە دەبێ هەمومان پشتیوانی لە ڕۆژاوا بکەین، بۆچی زۆر بەرچاو نییە پشتیوانیەکان لە باشوور؟ پرسیارەکان زۆر سیانە لە یەک ڕاستادام کوتم بە وڵامیشی پێ بدەیەوە. فەرموو کاک ئەنوەر. وەڵا کاک ئەمیر لە ڕاستیا ئەوەی کە باسم کرد بوونی کوردەکان لە ڕۆژاوای کوردستان یا با بڵێم هەسەدە مەترسی شکستی هەیە و بە هەمان شێوە لایەنی پۆزیتیڤ و سەرکەوتنیشی هەیە. لایەنە ئەرێنیەکانی یا لایەنە مثبەتەکانی ئەوەیە کە ئەم هێزە 115,000 چەکداری هەیە لەسەر زەمینەی واقع، جوگرافیایەکی بەدەستەوە و نوێنەرایەتی گەلی کورد و کەمینەکانەکە و نوێنەرایەتی بزوتنەوەیەکی یەکسانیخوازی نێوان ژن و پیاوەکە کە ئەو بۆ چەپی ئەوروپی و بەتایبەتی بۆ چەپی فەڕەنسی زۆر گرنگن. بۆیە کاتی خۆی بەشێکی زۆر لە چەپەکانی فەڕەنسا کە ئێستا لە ناو دەسەڵاتیشا لە ناو حکوومەتیشا دەور و نەخشیان هەبووە، پیان وا بوو کە ئەو خاکی ئینتەرناسیۆنالی چوارەمە ڕۆژاوا و لە هەمان کاتا دۆستی ئەمریکا بووە، دۆستی رووسیا بووە و مەسەلەن دۆستی ئێرانیش بووە و لە هەمان کاتا توانیوێتی مەسەلەن هێزێکی بە ئیرادەی هەبووە، دوور بووە لە گەندەڵی و دوور بووە لە کۆمەڵە فەسادی ئیداری و مالی و ئەوانە. ئەوانە بە نەزەری من هەمووی دەور و نەخشیە بۆ مەزڵوم عەبدی بۆ خۆشی کارەکتەرێک کارێزماتیکە کە دەور و نەخشی هەیە. ئەوە دیوە ئەوانە دیوە پۆزەتیڤەکەی کە ئەکرێ مەسەلەن، بەڵام دیوە نێگەتیڤەکەشی ئەوەیە کە مەسەلەن کورد لەو منتقەیە دژمنێکی سەرسەختی تورکیایە و تورکیا بەردەوام ئەم مەترسیانە بە جدی وەرەگرێ و دوور نییە کارەساتشی لێ بکەوێتەوە. بۆیە قەناعەت پێکردنی تورکیا بۆی کە کورد لەو منتقەیە دژی نییە، دوژمنی نییە، ئەویش بە پشتیوانی ئیسرائیل و ئەمریکەکان خاڵێکە کە مەسەلەن جێگای مەترسیە بەردەوام. خاڵێکی ترەوەیە کە ڕۆژاوای کوردستان هەسەدە مەحکومە بەوەی کە کۆپی پێکاکایە، بۆیە بە نظری من ئەمە مەترسی لەسەرەوە پێویستی بەوەیە کە کاکە عەبدوڵا ئۆجالان وێنەکانی لە هەموو بارەگاکان هەڵواسراوە کە بە نظری من ئەبێ ئەمە تا ڕادێک کاڵ بکرێتەوە و ئەو خەڵکە ئەزانین کە هەمویان عەبدوڵا ئۆجالانیان خۆشەوێ، پێکەکەیان خۆشەوێ، بەڵام ئەگەر وەکو تاکتیکیش بێ بە نظری من ئەوە مەترسی لەسەرە و لە ئێستاە هەسەدەکە مەحکوم بۆ بەوەی کە دۆستی ئێران بووە. ئێستا مەسەرەن ئەبێ ئایا بیر لە ئاڵتەرناتیڤێکی ترەکاتەوە دوای ئەو سنوورانەی کە بەدەستیەوەیتی جێگای تێپەڕینی ئەم گروپانەیە دیسانەوەیە. و مەسەرێک مەترسێکی تر کە لەبەر دەمیایەتی مەترسی داعشە. داعش بۆی هەیە تورکیا پشتیوانی بکات لە داهاتوو، وەکو چۆن لە 2012 و 2013 پەلاماری کۆبانیدا، بۆی هەیە جارێکی تر ئەمە ڕووبداتەوە. و ئەم گروپانەی کە ئێستا حاکمن لە سووریا و دەسەڵاتیان هەیە و نفوزیان هەیە، بێگومان ئەمانە گروپی متەتەڕفن. مەسەلەن هەتەشە عەرەبە جیابووکانی نێوان داعش و قاعیدەن جیابوونەوە، یعنی ئەمانە هەڵگری سەلەفی جیهادین، مەترسین و مەترسین لەسەر کورد. ئەگەر مەسەلەن هەژمونی ئەمریکا و ئیسرائیل و ئەوانە نەبێ، ڕەنگە هەموو ئەوانە بە نظری من مەترسین لە بەردەم کوردەکان لە ڕۆژاوە. بەڵام بە نظری من تا ئێستا مامەڵەیەکی دروستیان کردووە و هەنگاوی خراپیان نەناوە و مەسەلەن لە چەند ڕۆژی ڕابردوو لە منبەج کشانەوە لە ژێر فشاری تورکیا بە خاتری ئەمریکیەکان. هەدەفەکەی ئەوەیە کە بە نظری من تورکیا ئەوێ ئەو منتقەیە کە ئەو دیوی فرات یا ئەوەی پێڵێن M4 ئەو منتقەیە. ئەو منتقەیە بکەوێتە دەست تورکیا و نەگەوێتە دەست کوردەکان. یعنی بەڕاستی هەمووانە هەیە، بەڵام بە نظری من ئەوەی تەحکومەکەوەیەکە ئەم هێزە سیاسیە کوردیانە. یەکێکی تر لە مەترسیەکانی ئەوەیە پەیوەندی خراپی نێوان پێکاکا و پارتی دیموکراتی کوردستان کاریگەری خراپی هەیە لەسەر پەیوەندیەکانی نێوان هەسەدە و پارتی، و بە هەمان شێوە پشتیوانی پارتی دیموکراتی کوردستان لە ئەنەکەسە و مخالفی پەکەکە و هەسەدە، ئەوەش بخۆی مەترسیەکە کە تورکیا بە نظری من ئەوەشە قۆزێتەوە. ئەوە ڕێگە و بینەرەشمانە زۆر بە جوانی ئیشارەی پێکردووە ئەو ناتەبایی ریزە سیاسیەکانی ناو ماڵی کورد سەبارەت بەم وەزیەتە، هەر ئەمەیە کە ئێستامە یەکێک لەمانەیە کە بۆ خۆتان باسی دەکەن. بێگومان ئەوە یەکێکە لە مەترسیەکان و پێش ئەو لێدوانانەی ئەو مستاحەبانەی بەرپرسانی ئەنەکەسە لە چەند ڕۆژی ڕابردوو بینیومانە زۆر مەترسیدارە و یەکێک لە بەرپرسە باڵاکانی ئەنەکەسە ئەڵێ هەسەدە شۆڤێنییە و گۆشکراوی ڕژێمی بەشار ئەسەدە و هەڵگری بیروباوەڕەکانی ڕژێمی بەشار ئەسەدە. ئەم بۆچوونە زۆر مەترسیدارە. لەبەرەوە بە نظری من ئەمە مەترسیەکی گەورەیە و هیوادارم هێزە سیاسیە کوردیەکان لە ڕۆژاوای کوردستان بە پشتیوانی هێزەکانی تر لە پارچەکانی تر ئەم بارودۆخە لەبەر چاو بگرن و ئەم ئەزمونە تووشی مەترسی گەورە نەکەن و ئەنەکەسا بێ ڕعایەتی ئەو بارودۆخە بکەوە. بە نظری من هەسەدەش ئەبێ پیاچوونەوە بە ئەو پەیوەندیانە بکە لەگەڵ ئەنەکەسە و لایەنەکانی تر. زۆر باشە. بۆ پرسیاریان بەڕێزەشمان کە لە باشووری کوردستان ئەڵێ زۆر پشتیوانیکی بەرچاو نەکراوە، ئەگەر دەکرێت لەسەر ئەمەش بە کورتی وڵام بەم پرسیارە بدەنەوە، چون بۆ خۆشتان هەر لێرە نیشتەجێن حتمما ئاگاداری وەزیەتەکە هەن. کاک ئەمیر ئەگەر مەبەستی وەیە باشووری کوردستان پشتیوانی لە ڕۆژاوای کوردستان نەکردووە لەم ڕووداوانەیە؟ بەڵێ بەڵێ، نووسێتی زۆر بەرچاو نەبووە پشتیوانیەکەی. دوو سێ هۆکار هەیە. یەکێکیان ئەوەیە کە ئەو سنوورانەی ڕۆژاوای کوردستان و کە حاکمیەتی هەسەدەیە سنوورەکانی وابەستن بە سنوورەکانی پارتی دیموکراتی کوردستانەوە، و یعنی لەو دیو سمێلکە لەم دیو پیشخابوور ئەم سنوورانە پارتی دیموکراتی کوردستان لەبەر ئەوەی دۆستەکانی خۆی کە ئەنەکەسن هەسەدە ڕێگا نادا بڕۆنە ئەو دیو و پێی وایە بێت تەحکومی پێوە بکەن، بۆیە پێ زۆر جار ئەو سنوورانە گیراوە و پارتی دیموکراتی کوردستان ئەم سنوورانە ناکاتەوە و پەیوەندیەکی دۆستانە لە بینیانە نیە، کە لە ڕاستیە هۆکارە ئەسڵیەکەی ئەوەیە کە پەیوەندی پەکەکە و پارتی باش نییە، پەیوەندیەکی تاریخی باش نییە و ئەمە کاریگەری هەیە. پارتی دیموکراتی کوردستان ئەڵێ پەکەکە لە سنوورەکانی بادینانە و تورکیا هاتۆتەوە مەنتقانە و ئێمە زەرەرمەند بووین و زۆر هۆکاری تر. بە نظری من ئەوەندەی کە پەیوەندی بە پارتی دیموکراتی کوردستان هەیە، بێگومان هێزەکانی ڕۆژاوای کوردستان دۆستی یەکێتی نیشتیمانی کوردستان، بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان باشترین دۆستی هەسەدە ئەوەیە کە سنوورەکانی بە ڕۆژاوای کوردستانەوە نییە. بۆ پێشم وایە لێدوانی باشیان داوە لەو بارانەوە و لە سەردەمی کۆبا لە شەڕی کۆبانی لە ڕووداوەکانی تریشە یەکێتی نیشتیمانی پشتیوانی کردوون و پەیوەندیەکانی یەکێتی و پێکاکەش بە نظری من پەیوەندیەکن کە بۆتە مایەی کێشە بووی و بۆیە تورکیا زۆر جار ڕۆژاگە. بۆیە یەکێتی نیشتیمانی واز دەکەم خۆشی لەژێر فشاری تورکیایە، زۆر نەیویستووە مەسەلەن لەم ڕووداوانەیە بە بەرچاوەوە زۆر کار بکە. من نازانم لە ژێرەوە چ پەیوەندی ینی تا ئێستا هیچ یارمەتیەک نەدراوە کاک ئەنۆر، ینی چۆک حیزبە سەرەکیەکان تا ئێستا هیچ یارمەتیەک دراوە؟ بە عەلەنی هیچ شتێکی ئاشکرا نییە. من نازانم ئەگەر وەکو وتم یەکێتی نیشتیمانی کوردستان چ جۆرە هاوکاریەکی پێشکەش کردوون یان ئەیکا، بەڵام ئەوەمان لە بیر نەچێ کە هەسەدە تا هەشتی دیسەمبەر هاوپەیمانی ینی کۆماری ئیسلامی ئێران بووە بە حکومی پێکاکە کە پەیوەندیەکی زۆری لەگەڵ ئێران هەبووە و بە هەمان شێوە ئەوە دەور و نەخشەیەوە. من نازانم مەسەلەن لە داهاتووە یا لە ئێستاە ئێران چەنە فشارەکە لەم هێزانە کە بتوانن پشتیوانی بکەن یا با بڵێم بە دۆستایەتی بمێنەوە، کە ئەوەش بۆ هەسەدە قورسە دۆستایەتی لە لای ئێران و ئیسرائیل بکە. زۆر باشە، با بینە سەر ئەم وەزیەتەی کە لە سووریەدا بڵێن ئێستا ڕووی داوە، بزانین کاریگەریەکانی بۆ خودی عێراق چی دەبێت. کاگەنۆ چون پرسیارێکشمان بینەرێکشمان هەر سەبارەت بەمە پرسیاری کردووە، ئەم ڕوخانی بەعسی سووریا دیارە کاریگەری بووە لەسەر خودی عێراق و هەرێمی کوردستانیش. ئەم بینەرەشمان پرسیارەکەی ئەوەیە، دەڵێ دوای سووریە تەواوی ئاماژەکان ڕوو بە عێراقە و قەتئەن کە ئەڵێن عێراق هەرێمی کوردستانیش ئەگرێتەوە. میوانی بەڕێزتان ڕوانگەی عێراق و هەرێمی کوردستان لە ڕوانگەی ئەوە چۆنی ئەبینێ ئەم وەزیەتە؟ ئایا ئەم دۆخە هەر لەوێدا ڕادەوەستێت؟ من پێم وایە هەندێک لە سەرچاوەکان باس لەوەکەن کە عێراقیش بەشێکە لە ئەم سیسیلەی هیلالی شیعی، چونکە ئەو خۆشتانەزانن ئەو مەترسیانەی کە لەسەر ئیسرائیل و سنوورەکانی هەبووە لە ئێران هاتۆ بە عێراق تێپەڕیوە. عێراق خاڵی گرنگ بووە بۆ دوێنێش سەرۆکی تازەی حیزب الله ئەوەی نەشادەوە وتی ئەو ئیمداداتانەمان لە عێراق و لە ئێرانەوە بۆ هاتووە، ئەو خەتە پسڕاوە، بەڵام ئێمە هەر بەردەوامە لەسەر جیهاد. ئەوە دەلالەتە لەوەی کە بێگومان عێراق خاڵی گرنگ بووە بۆ پشتیوانیکردن لە ڕژێمی بەشار ئەسەد، لە حیزب الله، لە حەماس، لەو هیلالی شیعی کە هەبووە یا لەو نەیاریەتی ئیسرائیل. و بە دوای ڕوخانی ڕژێمی بەعس لە 2003 هاتنە سەرکاری شیعەکان کە ئەکسەریەتی عێراق 163 عێراق پێگەێنن، هەژمونی ئێران زۆرتر بوو لە عێراق. بە واتایەکتر هەژمونی شیعەکان یەکسانە بە هەژمونی ئێران، یەکسانە بە فشار دروستکردنی زۆرتر لەسەر ئیسرائیل. بۆیە لەگەڵ شەڕەکانی 7ی ئۆکتۆبری حەماس، گروپەکانی بەشێ لە گروپە شیعەکانی عێراق کەوتنە پشتیوانیکردن لە حەماس و حیزب الله و بۆردومانکردن بە درۆنی بە هەندێک لە شوێنی ئیسرائیل. ئەمانە ئیسرائیلی نیگەران کرد و ئیسرائیل پێش ڕووداوەکانی سووریا بەنیاز بۆ بۆردومانی بارە بەشە لە بارەگاکانی حەشدی شەعبی بکە، بەڵام پێم وایە بە دەخالەتی ئەمریکا و بەسەردانەکانی سەرۆک وەزیرانی عێراق محەممەد شیاع سۆدانی بۆ وڵاتانی کەنداو و بۆ ئێران و هەماهەنگی لەگەڵ ئەمریکیەکان ئەم کارە دواکەوت. بەڵام ئەو پێم وانیە کۆتایی پێات بێ و بەو دەلیلەش هێزەکانی بەشێ لە گروپەکانی حەشدی شەعبی، ئەوانەی کە لە گروپی محوەرن، لە ئێستاە بەشێک لە سنوورەکانیان چۆڵ کردووە و بەشێ لە بارەگاکانی خۆیان چۆڵ کردووە و ئاڵاکانیان داگرتەوە، بەشێ لە سەرکردەکانیان خۆیان شاردۆتەوە، دوور کەوتونەتەوە. ئەوە بە نظری من دەلالەتە لەوە. و خاڵێکی ئیجابیشەوەیە کە سەرۆک وەزیرانی عێراق بۆ خۆی بەڕاستی مخالفی ئەو ڕۆڵەیە کە گروپە میلیشیاکانی حەشدی شەعبیە گێڕن لە عێراق، گیرۆدە بووە و بۆیە لە ماوەی چەند هەفتووی ڕابردوو مالیکی کاری لەسەرەوە کرد کە سەرۆک وەزیران دەست لەکار کێشێتەوە. لە بەرامبەریشە هەندێک هەڕەشە و هاتوتە سەر هەڕەشەوانە و مالیکی و بەشێ لە گروپەکانی حەشدی شەعبی پێیان وایە ئەو جاسوسیکردنەی کە مەکتەبەکەی سۆدانی کردوێتی بەسەر مالیکی و گروپەکانەوە کاری ئیسرائیلە، بە هەماهەنگی لەگەڵ سۆدانی کراوە. بۆیە بارودۆخی عێراق تەواو خراپە و ئەو پێم وایە بەشێک لە گروپەکانی حەشدی شەعبی و بەشێک لە سەرکردەکانی ئەم هێزانە ئەکەونە بەر پەلاماری ئیسرائیل، ئەکەونە بەر پەلاماری ئیسرائیل. سۆدانی هەوڵی داوە کە بە کەمترین زەرەر لێ دەرچێت تا لانی کەم هەڵبژاردنەکانی داهاتووی نۆڤەمبەری 2025 کەوا بڕیارە سۆدانی بتوانێ حکومەتەکە بگرێتە دەست بە پشتیوانی ڕەوتی سەدری موقتەدا سەدر کە ئەمریکیەکان و سعودیەکان و وڵاتانی کەنداو لەسەر خەتن بۆی کە بتوانن سەدر ڕازی کەن. سەدر کە ئێستا دوور کەوتۆتەوە لە هەژمونی ئێرانی، پێیان وایە وڵاتانی کەنداو پشتیوانی بکەن بۆی بتوانن کە حاکمیەتێک لە عێراق بگرنە دەست کە ئیتر دەسەڵاتی میلیشیاکان کەم بکرێتەوە. بۆیە بە نظری من بەهەرحاڵ عێراق لەبەردەم ئەو مەترسیەیە و ئەمانە عێراق تووشی مسیبەتی گەوراکەن. بەڵام بە نیسبەت هەرێمی کوردستانەوە پێم وانە هەرێمی کوردستان بەشێک نییە لەم مەترسیانەی کە ئەم گروپانە دروستیەکەن لەسەر وڵاتانی دراوسی و بەشێک نییە لەم بەڕاستی لەم پێکاتە ناهۆمۆجینە تایفی و مەسهبی و مەترسیانەی کە هەیە. هەرێمی کوردستان خۆیڵە بەشێکم لە عێراق و لە هەمان کاتیشا هەردوو لایەن یەکێتی پارتی دۆستی ئەمریکا، وڵاتانی ئەوروپا. بە نظری من سەردانی یەک ڕۆژی ڕابردووی وەزیری بەرگری ئەڵمانیا و وا بڕیارە لەم ڕۆژانەشدا وەزیری بەرگری نەمسا بێتە هەرێمی کوردستان پەیوەندی بەم بابەتەوە هەیە. و ئەمریکیەکانیش بۆ معلوماتی جەنابت لە حەوتوو ڕابردوو نێردەی ئەمریکا هاتوونەتە لای یەکێتی و پارتی و نەوەی نوێ و تویانە ئەبێ بە زووترین کات حکوومەت پێک بێنن، هەلومەرجی ناوچەکە وا ئەخوازێ حکوومەت پێک بێنن و مەترسیەکانتان زۆر مەترسیتان زۆر لەسرە. و هێزی پێشمەرگە یەک بخەنەوە. ئەمە تازەترین مەعلوماتە بە جەنابتی ئەڵێم کە پێیان وتون لە زووترین کاتە لانی کەم تا دوای سەری ساڵ ئەبێ حکوومەتەکەتان تەشکیل بکەن. کاک ئەنوەر ئەو وەزعیەتەی ئێستای سووریا دیارە سونەکان لەوێ دەستی باڵایان هەیە، ئەم دەستی باڵابوونەی سونیەکان پێتاوانیە کاریگەری لەسەر ئێرە بێت؟ چون لەوێش خودی شیعەکان دەسەڵاتدار بوون و ئێستا کە لێرە شیعەکان دەسەڵاتدارن ئایا تەئسیری دەبێت لەسەرەوەی کە بیانەوێت لێرە سونەکان دەسەڵاتدار بن؟ لە ڕاستیە کاک ئەمیر ئێمە چەند لێرە شیعە زیاترە لە سونەکەی. لە سەرەتای بەرنامەکەیا وتم حوکمی مەزهەبی و تایفی شیعی لە مەنتقەکەیان لە خۆرهەڵاتی ناوەڕاست شکستی هێناوە. بەڵێ. و حوکمی تۆتالیتار و شۆڤێنی و ناسیۆنالیزمی سوننەشمان بینیوە لە ماوەی 100 ساڵی ڕابردوو، هەردووکیان فەشەلیان هێناوە. بەڵێ. سوننیەکان تا لە حاکمیەتا بوون لە وڵاتانی عەرەبی، لە عێراق، لە سووریاش، جگە لە قەتڵ و عام و کوشتار و ناسیۆنالیزمێکی فاشی هیچی تریان بەرهەم نەهێنا. ئەوە نمونەکانی بوو کە باسم کرد، حوسنی موبارەک، معەمەر قەزافی، عەلی عەبدوڵڵا ساڵح و سەدام حسێن و حافز ئەسەد. ئەمە نمونەکانی ناسیۆنالیزمی عەرەبی بوون کە هەڵگری گوتاری ناسیۆنالیزمی عەرەبی بوون، ئەمەیان بەرهەمێناوە. زیندانەکانی سووریا بینی ئێستا چی تیا قەتڵ و عام کراوە. و حوکمی شیعەشمان بینی لە ماوەی ئەم 20 ساڵەیە، ئەوە لە جنوبی لوبنان، لوبنانیشی وێران کرد، ئەوە لە دیمەشق خۆشیان ئاوا لێ کرد و ئەوە لە عێراق ئەیبینین، ئەوە لە یەمەن ئەیبینین. ئەوە مەسەلەن نەتیجەکەیەتی. بۆیە بە نەزەری من هەردووکیان ناتوانن دەسەڵاتداری بکەن لەم مەنتقەیە. باشترین مۆدێل ئەوەیە کە وتم دەوڵەتی بچووک لەژێر هەژمەنەی ئەوروپا و ئەمریکایە و پاراستنی بەرژەوەندیەکانیان لەگەڵیان، وەکو وڵاتانی مەسەلەن وڵاتێکی وەکو قەتەر بەو بچووکی خۆیەوە کاریگەری گەورەی هەیە، بەڵام ئیدعای هەژمونی ناسیۆنالیزمی عەرەبی ناکە. ئیمارات هەژمونی ئیمارات دیعایەی وڵاتێکی سەرمایەداری، وڵاتێکی بزنزەکە لە مەنتقەکەیە لە خۆرهەڵاتی ناوەڕاستە، دیعایەی دەوڵەتێکی ناسیۆنالیزمی عەرەبی ناکە، مەترسی نییە لەسەر دراوسێکانی. بەڵام بەداخەوە بۆیە بەهەر حاڵ بەڵام ئێستا یەکێ لە سیناریۆکان ئیمکانی هەیە، یعنی ئیمکانی هەیە باز لەوە کرێ کە سنیەکان گەڕێنەوە سەر دەسەڵات، کە ئەوەش کاک ئەمیر کارێکی قورسە، یعنی نەک لەبەرەوەی کە شیعەکان ئەکسەریەتن، لەبەرەوەی خەڵکی عێراق سنیەکانی تاقی کردۆتەوە، چ لە ڕابردووی 80 ساڵی حکومی عێراق بەعسیەکان و چ لە دوای ڕوخانی ڕژێمی بەعس حرەکەتی سنی فەشەلیان هێنا، بەس دوای امتیازەکانی خۆیان کەوتن. هەر بۆیە دەرەنجامی شکستی سیاسەتی هێزە سنیەکان بوو لە عێراقا، داعش بەقوەت بوو، خەڵک باوەشی بۆ داعش کردەوە. بەڵام بە هەر حاڵ سنیەکان نازانم دێنە سەر حکومیان نا، بەڵام شیعەکان لە عێراقا ناتوانن بەم هەژمون و هەیمەنەی کە لە 2003 هەیان بووە بەم شێوە. یعنی قسەکە با قسەت بۆ بکەم، خۆرهەڵاتی ناوەڕاست هەژمونی شیعە ئەم مەنتیقەیە لە دوای هەشتی دێسەمبەر و کەوتنی بەشار ئەسەد عێراقێکی ترە، شیعەیەکی ترە، خۆرهەڵاتی ناوەڕاستێکی ترە، ئیسرائیلێکی ترە، تێگەی؟ یعنی عێراقی دوای هەشتی دیسەمبەر جیایە لە عێراقی پێش هەشتی دیسەمبەر. یعنی هەژمونی شیعە شتێکی ترە، هیلالی شیعی شتێکی ترە و بارودۆخی کورد شتێکی ترە. یعنی هەموو ڕووداوەکان ئاڵوگۆڕی گەورەیان بەسەر هات و ئاڵوگۆڕی گەورەتریشیان بەسەرا دێ. بە نەزەری من کە لە قازانجی هەژمونی شیعە و تۆتالیتاریزمی سوننە نییە بە ئاسانی. زۆر باشە کاک ئەنوەر، ئێمە کەمتر لە دەقەمان کات ماوە، بەڵام دووسێ پرسیار ماوە، پرسیارانی بینەرێکە. پێش ئەوەی کە ئێمە بچینە سەر خودی وەزعیەتی ئێران، بینەرێکمان پرسیارێکی ناردووە، نووسیەتی سڵاو ڕێز، زۆر سپاس بۆ ئەو تەوزیحاتانەی کە میوانی بەڕێزتان داوێتی. کاک تا نووسیەتی، نووسیەتی بە لەبەرچاوگرتنی دۆخی کۆماری ئیسلامی کە سیاسەتە چەوتەکانی لە ناوچەکە شکستی سەختی هێناوە، بە لەبەرچاوگرتنی ئەوەی کە سیاسەتە ناوخۆییەکانی ڕوو لە شکستە و شتێکە کە بەرپرسانی خودی کۆماری ئیسلامی خۆیان باسی لێ دەکەن، لەمانە گرنگتریش بە لەبەرچاوگرتنی ئەگەری سەرهەڵدانەوەی ڕاپەڕین دژ بە دەسەڵاتی کۆماری ئیسلامی لە ئێران و کوردستان، پرسیارێک دەنمە گۆڕێ بۆ میوانی بەڕێزتان، ئایا نابێ حکوومەتی هەرێم پێداچوونەوەیەک بە بڕیاری گواستنەوەی زۆرەملێی خەڵکی ڕۆژهەڵات و لایەنە سیاسییەکان بکاتەوە؟ ئایا کاتی ئەوە نییە کە سنوورێک بۆ دەستێوەردانی کۆماری ئیسلامی لە ناوخۆی هەرێم بە تایبەت لە ناوچەکانی ژێر دەسەڵاتی یەکێتی نیشتمانی دیاری بکرێت؟ وەڵا پرسیارێکی جدیە کاک ئەمیر بە جدی پرسیارێکی زۆر جوانە من سپاسیەکەم لە ڕاستیا من لە وتارێکی لە لێکۆڵینەوەیەکی دوور درێژە لە یەک دوو ڕۆژی ڕابردوو ئەوەم نووسیوە لە ناو سوسیال میدیاکانی خۆم بڵاوم کردوێتەوە کە لایەنی سەرەکی کە گەورەترین زەرەرمەند بووە لە ڕووداوەکانی هەشتی دێسەمبەر و ڕوخانی بەشار ئەسەد و حەوتی ئۆکتۆبەر ئێرانە. بەڵێ. جگە لەوەی کە تەواو دەستی بڕاوە لە جنوبی لوبناان و حەماس و ئەوانە و هیلالی شیعی بە تەواوی پەکی کەوتووە لە ئیتر لە عێراق بەو دیوە پەکی کەوتووە و بە پێچەوانەوە هەژموونی ئیسرائیل و نەیارەکەی یاوەی کە خۆی لە شەیتانی گەورەی بەسەرا زاڵ بووە و ئەمە وا ئەکا کە ئێرانیش بۆ خۆی بێ پیاچونەوە بە سیاسەتەکانی خۆیان بکا لە منتقەکەیە لە زمنیا بێگومان هەژمونی ئێران چۆن لە عێراق زۆرە لە هەرێمی کوردستانیش هەیە و ئەم هەژمونە و هەیمەنەیەش وای کردووە کە فشار بخاتە سەر هێزگەلی ئۆپۆزسیۆنی ئێرانی و بە تایبەتی کۆمەڵە لە سنوورەکانی شاری سلێمانی و بەوە نەوەستاوە کە بۆردومانی کردوون و فشاری خستۆتە سەر ئەبێ ئۆردوگاکانیان بگوێزنەوە کە بە نظری من حکوومەتی هەرێمی کوردستان یەکێتی و پارتی لەم بارەیەوە غەدرێکی گەورەیان کردو لە لەم هێزانە بە دەلیلی ئەوەی کە نەکرد کە ئەرکیان بوو زۆرتر پشتیوانیان بکەن زۆرتر بیان پارێزن بەداخەوە کە فشاری زۆرتریان نەخەنە سەر لەو هەلومەرجەیە بۆیە بە نظری من ئەم ڕووداوانە هیوادارم وا بکەوێتەوە کە هەردوو لایەن یەکێتی و پارتی بە تایبەتیش یەکێتی نیشتیمانی لەم سنوورانەی کاینە ئەو ئاڵگۆڕانە زۆرتر لە بەرچاو بگرێ. من ناڵێم شەڕی ئێران بکە کێشە لەگەڵ ئێران دروستکە بەڵام ئەتوانێ مەسەلەن سەروەری خۆشی بپارێزێ. بەس ئەم هێزانە مەترسی نین لە هیچ کوێ. ئەم هێزانە بڕیاریان داوە هێز نانێنەوە ئەو دیو شەڕی چەکداری ناکەن خەباتی سیاسی و مەدەنیەکەن لەم هەلومەرجەیە. ئەو بڕیارانەی کە دایانە ئەو شتانەی کە لە بەینیاندا بۆ تەوافقانە هەموو شتێک بە هەموو شتێکیش پابەند بوون تا ئێستا. بەڵام بە نەزەری من گوێنەگرتن لە داخوازیەکانی کۆمەڵە و خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کارێکە کە خراپە و نەتیجەی باش نییە و ئەم ڕووداوانەی سووریا وەکو تۆ لە سەرەتای بەرنامەکە تاوتت دەرس و پەندەکەی ئەوەیە کە ئەم ڕژێمانە کە ڕێز لە مافی گەلەکانیان ناگرن نەتیجەکەی ئەوەیە و ئێمە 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 هەرێمی کوردستان لەگەڵ ڕۆژهەڵاتی کوردستان مەحکومین بەوەی کە ئێمە پشتیوانی یەک بین و خەباتێک و تێکۆشانێکی زۆرمان هەیە و خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان قوربانێکی زۆریان داوە خزمەتی زۆری هێزەکانی باشووری ئەکردەوە بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە دەی هەشتاکان و پەیوەندێکی دۆستانەی زۆر هەبووە لە نێوان ئەمە یعنی یەکێتی نیشتیمانی کوردستان لەم هەلومەرجایە بە نەزەری من ئەبێ ئەوە ڕەچاو بکاوە لەبەر چاوی بگرێ و ئاڵوگۆڕی من ئاڵوگۆڕەکانی خۆرهەڵاتی ناوەڕاست و مەنتقەکە پێمان ئەڵێن هێزێکی وەکو کۆمەڵە لە ڕۆژهەڵاتی کوردستان لە داهاتووی ئەو وڵاتەیە دەور و نەخشی جددی و گەورە و کاریگەری هەبێ و سنوورێکی فراوانیشی لەگەڵ باشووری کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان هەبێ کە ئەمە نوقتەیەکە ئەبێ بیری لێ بکرێتەوە و ئەو فشارانەی لەسەریان کەم بکرێتەوە و بە تاکتیک یا بە ستراتیژ مەسەلەن بتوانێت پشتیوانی لەم حرەکەتە بکە و ئەم حرەکەتە حرەکەتێکی ڕەسەنە و بەوە نییە کە تۆ بڵێ کەمپێکیان هەیە نەخێر 2000 پێشمەرگەیان هەیە نەخێر ئەمانە ڕەگ و ڕیشە کۆمەڵایەتی و سیاسی و ئەخلاقی و فکری و ئیدۆلۆژیان هەیە لە ناو ڕۆژهەڵاتی کوردستان و لە هەر تەحەولێکا کە پێک دێ کە پێک دێ لە داهاتووی ئێران و لە داهاتووی ڕۆژهەڵاتی کوردستانە بە نەزەری من کۆمەڵە دەور و نەخشی گەورەیە بێ و ئەتوانێ بەرمەبنای ئەم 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 هەڵسوکەوتانە مامەڵە بکە بۆیە بە نەزەری من زۆر جدیەکە ئەم حکوومەتی هەرێمی کوردستان و دامودەزگاکانی ئەمنیەت ئەم فشارانە لابەن کەمی کەنەوە هەلومەرجەکە گۆڕاوە و پێویستە دەستی دۆستایەشتی و هاوکاری درێژ بکەن و لەمە زیاتر فشار نەکەن. حکوومەتی هەرێمی کوردستان ئەتوانێ بڵێ ئەمە نەمان پێکرێت لەمە زیاترمان پێ ناکرێت. بۆیە بە نظری من هیوادارم بیر لەمە بکەنەوە. ئەمە ئەمە باشترین قسەی ئەمە ئەم قسەی من باشترین قسەی دۆستانەیە من بۆیانەکەم و من تاکیدم کە ئەم شۆڕشە زوو یا درەنگ سەرەکەوێت. بۆیە ئەو قسە دۆستانەی من لە قازانجیانە کە. پەیوەندیەکانیشان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران، پەیوەندی سیاسی و دیپلۆماسی و ئابووری و بازرگانیش با ڕاگرن بە شوێنی خۆی، بەڵام لەسەر حسابی کوردی ئێران نەبێ، لەسەر فشاری کۆمەڵە نەبێ. و ئەبێ مەسەلەن ئەم پەیامە بدرێ بە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کە ئەوان لای ئێمە میوانن، کە ئێمە ئەو هەلومەرجە لەبەر چاوەگرین. بە نظری من ئەمە کارە باشەکەیە. زۆر زۆر سپاس دەکەین کاک ئەنوەر، هیوادارین کە کاک تەهاش وەڵامی بە پرسیارەکە وەرگرت. پێ سپاس بۆیش دەکەین، بۆ بەڕاستی پرسیارێکی گرنگیش بوو. کاک ئەنوەر ئێمە کەمتر لە 3 دەقەمان کات ماوە، بەڵام یەک پرسیاری کەمێکە دەکرێت بە کورتی. دیارە وەکو بڵین زەرەرمەند و دۆڕاوی ئەسلی ئەم دۆخەی سووریە خودی کۆماری ئیسلامی بوو. ئێوە پێ بڵێن مەسەلەن سەبارەت بە ئێران لەم پێشهاتانەدا ئێوە چۆنی دەبینن؟ چون بینەرێکیش نووسێتی هەموو کارتەکانی لەدەستداوە، وەکو ئەو بەرەی مقاومە کە خۆی ناوی لێناون، تەنیا حەشدی شەعبی و چەند گروپێکی تری لە عێراقدا ماون کە میوانی بەڕێزتان ئاماژەی پێدا، کۆماری ئیسلامی و عێراقیش چی بەسەر دێت بەڕای میوانی بەڕێزتان؟ ئەگەر دەکرێت بە کورتی، چون کەمتر لە 3 دەقەمان ماوە. وەڵا کاک ئەمین لە ڕاستیا ئەوە دروستە، باسیشم کرد، زەرەرمەندی یەکەم لە ڕووداوەکانی هەشتی دێسەمبەر و حەوتی ئۆکتۆبەر ئێرانە. هەموو دۆستەکانی کە میحوەر بوون و فشاریان خست بۆ سەر ئیسرائیل کۆتایان پێهاتووە. وەک وتم ئەوە حەماس بارودۆخێتی و ئەوە حزبوڵڵایە کە دوو کاراکتەری بەهێزی نزیکترین سنوورەکانی بوون کۆتایان پێهاتووە. یعنی ئێستا سنووری ئیسرائیل لەلایەن ئێرانەوە جێگای مەترسی نەماوە. ئەوە تحصیل حاصلە کە ئەوە دەستکەوتێکە ئیسرائیل 100 ساڵە بۆ یەگەڕێ و ئەیەوێ بەدەستی بێنێ، بۆیە دڵنیاش بە ڕێگا نادا، چونکە یەکێ لە مەرجەکانی ڕێکەوتنی لەگەڵ ئاگربەستی لەگەڵ حکوومەتی لوبناان ئەوەیەکە ئەم هێزانە لە سنوورەکانیان دوورکەونەوە. و ئێستا بۆ معلوماتی جەناب لە ڕووداوەکانی سووریا لە پشتی جۆلانەوە لە منتقەی خوارەوەی سووریا لە قونەی تەرەوە تا گاتە پشتی جۆلان خەریکە سنوورێک دەکێشێ بۆ لوبناان، نایەڵێ کەسی لێبێ. و لە هەمان کاتا ئەیەوێ مەسەلەن دروزەکان لەو منتیقەیە هێزی تایبەتیان بۆ بکە، ئەگەر نەشیان خاتە سەر خاکی ئیسرائیل ئەوێ ئەو منتیقەیە تەواو ئامن کە. و بۆیە ئێران هیلالی شیعی تێکشکاوە و ئەو دۆستەکانی تەواو پەکیان کەوتووە. و لە عێراقیش ئەو بارودۆخەکەیە کە بە نظری من لە هەڵبژاردنەکانی داهاتووە ئاڵوگۆڕی گەورەی بەسەر هەدێ، هەژموونی ئەم هێزانە کەمە بێتەوە و ئێران ئێستا لەبەردەم ئەوەی ئایا خۆی گونجێنێ لەگەڵ مەسەلەن ئەمریکا ئەوروپا لە گروپی 5+1 و پرۆژەی ئەتۆمی ئەوانە، بە تایبەتی وەکو وتم مۆسکۆش بە جۆرە لە جۆرەکان پشتی تێکردەوە بە خاتری ئەو بەرژەوەندیانەی ئۆکرانیا. بۆیە ئێران پێویستی بەوەیە سیاسەتێکی تازە پیادە بکا. بەڵێ زۆر زۆر سپاست دەکەین کاک ئەنوەر، هەرچەند من پرسیاریش مابوو، بینەریش هەر پرسیاری ناردووە، بەڵام بەداخەوە ئێمە ڕوبعێکیشمان کات وەرگرت. زۆر زۆر سپاست دەکەین کاک ئەنوەر حسین بازگەر، ڕۆژنامەوان و شرۆڤەکاری سیاسی، سپاس دەکەین بۆ ئەوەی کە بەرنامەی ئەمشەم داوەتی ئێمەتان قبوڵ کرد. زۆر سپاس بۆ تۆ کاک ئەمیر، بۆ تەلەڤیزیۆنی کۆمەڵە و بۆ بینەرانتان. سپاس بۆ بەرێزتان، سپاس بۆ بینەرانی ئازیزیش کە تا ئێستا لەگەڵمان بوون، هیوادارین کە بە دڵتان بووبێت و کەڵکی پێویستیشان لێ وەرگرتبێت. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.